هەموو ساڵێگە هەنگی ڕۆژی ڤالنتاین لەلایەن زۆربەی عاشقانی ئێرانەوە ساز دەکرێت. سەرباری ئەوەی کام ئاهەنگە لەلایەن کاربەدەستانەوە بەرەنگاری دەبنەوە وەک دەڵێن بەشێکە لە فەرهەنگی قێزەوەنی خۆرئاوە. لە شەقامی میرزای شیرازی لە تەهران کێشێکە لە شەقامە بەناوبانگەکانی کڕین و فرۆشی دیاری کچان و کوڕانی گەنج هەر لە ڕۆژی سێشەممەوە. کچان و کوڕانی گەنج هەر لە ڕۆژی سێشەممەوە سەرقاڵی کڕینی دیاری ڕەنگسوور و ڕۆمانسین بۆ خۆشەویستەکانیان. وا دیارە ورچەبووکەڵەکان و چاکلێت زۆر پەسەندن. هەستێکی زۆر خۆشم هەیە لە بەرەوەی من تەمەنم 26 ساڵە. ئەمە یەکەم جار من لە ڕۆژی ڤالنتاین دێمە دەرەوە بۆ کڕینی دیاری. بەڵام لەلای کاربەدەستانی وڵاتە ئیسلامیەکە ڕۆژی خۆشەویستی ڤالنتاین جێی دڵخۆشی و ڕۆماسیەت نییە. دوکاندارەکان دەڵێن بۆیان نەبووە ئەو دیاریانە بفرۆشن کە بە تایبەتی هێمای ڕۆژی ڤالنتاینیان پێوەیە. هەرچۆنێک بێت ورچەبووکەڵەکان و پاکەتی چاکلێتەکان لەگەڵ هێمای دڵەکان و دیاریەکانی دیکە گونجاون بۆ عاشقان و لەبەردەستدان و قەدەغە نین. وا دەردەکەوێت گەنجان ئازادانە خەریکی بازاڕین. بەپێی راپۆرتەکان جەنرال محەممەد ڕەزا پەروازی بەڕێوەبەری گشتی پۆلیسی شاری کرمان هۆشداری دابوو سەبارەت بە هەوڵەکانی دوژمنان بۆ زیان گەیاندن بە بەها ئاینیەکان و خێزان و خانەوادەکان و برەو بە پەیوەندی ناشەرعیەکان دەدەن لەڕێی بڵاوکردنەوەی فەرهەنگی قێزەوەنی خۆرئاواوە. بەڵام مەحسا شەهبانی کە زەمیرەیەکی پڕ لە دیاری بەدەستەوەیە دەڵێت ڕۆژی عاشقان تەنها دەرفەتێکە بۆ ئەوەی دڵت خۆش بێت و دیاری ببەخشیت و ئەمە مانای ئەوە نییە تۆ هۆگری فەرهەنگی خۆرئاوایت. پێویستە هەموو شتێک بەکاربهێنین کەوامان لێدەکات دڵمان خۆش بێت. گرنگ نییە لە چ ئاینەی دیکەوە هاتووە یان لە ناوخۆ یان لە دەرەوەی ئێرانەوە هات بێت. ئەمە مانای ئەوە نییە هۆگری فەرهەنگی خۆرئاوا بین، بەڵکە واتای دڵخۆشی و پێشکەشکردنی دیاریە. زۆر حەز دەکەم دیاری پێشکەش بکەم و هەرچەند ماوەی تەنها هەفتەیەکە یەکێک دەناسم دەمەوێت دیارێکی بۆ بکڕم. لەبەرەوەی من دەمەوێت دڵی خۆش بکەم کە من وا پێم باشە پارەی خۆم لە کڕینی شتە جوانەکاندا خەرج بکەم. ماڵپەری تەلەڤیزۆنی فەرمی ئێران وتەیەکی کاربەدەستانی پۆلیسیان بڵاوکردوەتەوە کە دەڵێن ڕیکلام و فرۆشتنی شتومەک و بابەتی هەردوو ڕەگەزەکە کە بە ناوی ڕۆژی ڤالنتاین یان هەر هێمایەک لەو بارەیەوە قەدەغێت. بێجگە لە بووکەڵی ورچ کۆمەڵێک شتی جوانم کڕیوە. من دیارییە تایبەتەکانم لە لاپەسەندە. سەرباری ئەوانەی کە لە هەموو شوێنێک هەن یان زۆر گەورەن، حەزەکەم شتێکی جیاوازم دەستکەوێت یان بچووکتر یان هەرزانتر. ڕۆژی ڤالنتاین وەک فەرهەنگی مێژوو دەڵێت پاش سەرەتاکانی مەرگی عیسا بڵاوبۆتەوە. بەڵام لەم ساڵانەی دواییدا لە ئێران و لە هەندێک وڵاتانی ڕۆژەڵاتی ناوەڕاستدا زۆر نێوبانگی دروست کردووە.